مەزارگەی شێخ عیسا و شێخ موسایە دوونەوەی ئیمام حسێنن لە ناحی بەرزنجە. ئەوانەی هاتوونەتە ئێرە شێخ و سەید و شوێن کەوتوانی ئیمام حسێنن لە یادی ڕۆژی عاشورادا پرسە و مەراسیمی ئاینی دەگێڕن بۆ لە دەستدانی ئیمام حسێن و لە ڕێگەی وتار و مناجاتەکانیانەوە هاوخەمی دەردەبڕن. هەرکی هەموو مسلمانێکە کە بۆ شەهیدبوونی ئیمام حسێن پرسە بگێڕێ و بۆ شەهیدبوونی ئیمام حسێن ناخۆشی خۆی دەربڕێ و نابێ هیچ کەسێکی مسلمان خۆشحاڵ بێ بە شەهیدبوونی ئیمام حسێن، چونکە ئیمام حسێن شۆڕشەکەی دیفاع لە مەزلومیەت بوو و شۆڕشەکەی دژی فەساد و دژی ئەو زوڵم و زۆرە بوو کە لە خەڵکە کرا. شوێن کەوتوانی ئیمام حسێن لە سلێمانی دەڵێن پرسەگێڕان و هاوخەمیمان بۆ لە دەستدانی ئیمام حسێن ئەوە ناگەێنێت ئێمە خۆمان بدەینە پاڵ نەتەوەیەک یاخود مەزهەبێکی دیکە. ڕێخستنیە مەراسیمانەش ساڵانە بۆ ئەوەیە کە بڵێن دژی هەموو زوڵم و کوشتارێکین لە هەر کاتێکدا ئەنجام بدرێت. شەهیدبوونی ئیمام حسێن لە مێژووی بەشەریەتە زوڵمی وا ستەمی وا نەکراوە و ناشکرێ، هەتایە مێژوو لە ئاستی ئەم زوڵمە گەورەدا دەستەوستانە کە دەرحەق بە ئالوبەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە مێژووی بەشەریەتە ئەنجام دراوە. بۆیە سەیدەکان بە تایبەتی و گشت مسلمانان لەم ڕۆژەدا غەمگینن و خەفەتبارن. تازێباری لە هەموو تاک بە تاکی گەلی کوردی مەزلومەکەین، چونکە کوردستان بریندارە. کوردستان ئومەتی ئیمامی حسێن و ئومەتی محەممەد المستەفایە کە هەردەم لە خەم و لە پەژارە و لە شەهادە بووە. بۆیە گرنگترین شت کە میلەتی کورد ئەوە بزانێت کە ئێمە بە بۆنەی یادی ئیمامی حسێنەوە برینەکانی خۆمان لەبیر نەچێت، شەیدەکانی خۆمان لەبیر نەچێت، ئەو هەموو قوربانیی کە داوامانە لەم میلەتەیە لە بیرمان نەچێت و دوشمنانی خۆمان دۆستانی خۆمان بناسین. شێخ عیسا و شێخ موسا یەکێکن لە نەوەکانی ئیمام حسێنی کچەزای پێغەمبەر درودی خوای لێبێت کە مەزارەکەیان دەکەوێتە ناحی بەرزنجەی سەر بە پارێزگای سلێمانی و ساڵانە لەگەڵ ڕۆژی عاشورادا شێخ و سەید و موریدەکان بە چەندین مەراسیمی ئاینی و مناجاتی مەدەح یادی شەهیدکردنی ئیمام حسێن و هاوڵەکانی لە سەر ئەم مەزارە دەکەنەوە. شاخەوان عەبدوڵڵا، گەلی کوردستان، ناحی بەرزنجە.